خورشید حەسەنی تەمەن 72 ساڵ ماوەی 35 ساڵە قوتی ڕۆژانەی هاوسەر و نۆمنداڵەکەی لەسەر کرێکاریە بەڵام دوو ساڵە بە زەحمەت ئیشی دەست دەکەوێت و ئەوەش بە تەواوەتی ژیانی سەختتر کردووە بەگەشی ڕەشوڕوود فەقیر فقورایە هیچ ئیش و کەسابەتی نییە دیناری ڕاتمانیش نییە لە پەنای خواوە کوردستان بەس پارەی ئەختیار و فەقیرەکانی بریە ئیتر ئەوە کەمەدامەدایەتی ئەوە دەوڵەمەنەدایەتی ئەوە معلمەدایەتی ئەوە گشیدا بەس لە پەناخۆ بەس ئەختیارەکان و پیرەژنەکانی بریەچووکم بێدەسڕاتن ناتوانن هیچ کەسابەتێک بۆ هیچ ئیشێ بکەن چوار مانگیشە پارەی کارەبان من دازانم چێتێ دەسرم دەبەخوا دوو مانگیشە لە دایەسی هەمی ئیشێکم لە کردی قەیرانی دارایی تەنها خورشیدی بێئیش نەکردووە دۆخی کرێکارەکانی تریش لە گوزەرانی ئەم خراپترە چونکە بە زەحمەت ئیشیان دەست دەکەوێت و زۆربەی ئێوارانیش بە گیرفانی بەتاڵەوە دەگەڕێنەوە ناو ماڵ و منداڵەکانیان بەڵاوە بۆ ساڵێکە مەحاڵمانە تین بەیانی لە ماڵەوە تین لێدەوێسین دانشنی مەڕۆ ڕۆین بێ ئەوەیە دیارێکمان دەستکەسیە بێ ئەوەیە کەس سوعلمان لێوکە مۆسە من دەور 350 بەزار پارە کارە بە قەردارم ئی بوو یەگەر عیژبێ منشە ڕۆمی دەم تێدا لە قابێژم بەڵڵا کاگە نییە لە شوێنی بڕۆ فڕم دەستژن لاپەرەکەدا لە عوادی پێنجلیکان نفتی بمان نارد پارەکە زمسان کەی نفتی نارده نەوەڵامە دەوڵە دروستکردن نییە تو نەکارەبات کارەبایە نا ئاوت ئاوە نە نەوتە دەدەخەڵ ئەشتە میلاوە گیان فەقیر ئازان ئەرە وڵاوادەنە تە قسەرێت بێکاری کرێکارەکان تەنها قسە نییە ژمارەکانی بەردەست بەڕێوبەرایەتی ئاماری کفری بەڵگەن لەسەر ئەوەی بێکاری بەرەو هەڵکشان دەچێت و ڕێژەی هەژاریشی بەرز کردوتەوە ڕێژەی بێکاری پێش قەیران لە سە تا دوو لە گەرمیان و کفریە بەڵام ئێستا عادەکە بەرزەوە بووە بە لە سە تا 15 تا 16ش هەر قەیرانی دارایی ئەگە بێت و قەیرانی دارایی چاوە ڕێژەی بێکاری من وای پێزانم کەمەوێتەوە قەیرانی دروستکراوی دارایی ماوەی 4 ساڵە بەرۆکی هاوڵاتیانی ئەم هەرێمەی گرتووە بێپلانی حکوومەتیش ئاسۆی چارەسەرکردنی قەیرانەکانی بەنادیاری هێشتوتەوە هونەر عەدنان KNN کفری